شێخ عەلی تەنتاوی بەسەرهاتێک ئەگێڕێتەوە ئەڵێ گەنجێک هەبوو تالیب عیلم بوو لە مزگەوتا فەقێ بوو وەکو بە زمانی خۆمان تەبعەن باسی 50 و شەستەکان ئەکات چلەکان ئەکات ئەڵێ ئەم گەنجە زۆر فەقیر حاڵ بوو لە مزگەوت کە ئەیخوێند نەیەتوانی قوتی ڕۆژانەی پەیا کا ئەڵێ سێ ڕۆژ لەسەر یەک زۆر برسی بوو ئەم گەنجە لە برسێتیا ڕۆژێک کورە وتی کاکە با بچم بگەڕێم لە ڕوویشی ناهات بڵێ هیچم پێ نییە لەگەڵ هاوڕێکانی نان بخوا لە حەیا و شەرمی زۆری لە وەرعی خۆی ئەو گەنجە ئەڵێ کە ڕۆیشتە دەرەوە بە ناو شارا وتی با بچم بەم لادێیانە بڕۆم بزا شتێکم دەست ناکەوێ بیخۆم ئەڵێ ڕۆیشت تەبعەن جاران خانۆکان نزم بوو وەک ئیستا وا قەسر نەبوو کەس دیار نەبێ بە دەقە بە دە دەقە لە جەڕەسەکەشە دەی کابرا نایەتە خەبەرە. ئەڵێ سەیرم کرد کۆمەڵە ئافرەتێ جوان خەوتوونە، وتم پەروەردگار من نان لە زگما نییە، ئەم نەزەرە چییە تووشم ئەبێ؟ ئەڵێ چاو خۆم داخست و ڕۆیشتم کۆمەڵە کۆڵانێ ترم بڕی، سەیرەکەم دەرگەیەک کراوەتەوە، خواردنێک لەسەر ئاگرە ئەکوڵێ، چەنێ دام لە دەرگە و هاوارم کرد کەس دەرگە ناکاتەوە، ئەڵێ لە برسا خۆم کردە ژوورەوە، وتم بابە با نەمرم لە برسا. الا ما اضطررتم الیه من ئێستاکە زۆر زەرورم خەریکە بمرم، ئەڵێ چوومە ژوورەوە سەیرەکەم باینجان و گۆشتیان کردووە. ئەڵێ لە برسا دەسم برد بۆ دانەیەک کردمە ناو دەممەوە هەنێک جاویم بیرم کەوتەوە من تالیب عیلمم دوو ڕۆژتر ئەچمە سەر مینبەر قسە بۆ خەڵک ئەکەم خەڵکی لە مەجلیس منا دائەنشێ زگم حەرام تێ بکەم عیبادەتم قبوڵ نابێ حیفزم تێکەچێ ئەڵێ تفانمەوە و فڕم دا و ئەستەغفیرڵایەکم کرد و هاتمە دەرەوە زۆر گەڕام نە کەس نانی دابێم ئەڵێ بە برسێتی چوومەوە بۆ مزگەوت. لە پەنای دنگەکە پاڵم دا دایە دنگەیەکەوە، مامۆستا کە دەرزی پێمان ئەوتەوە لەگەڵ ئافرەتێکی عەبا و ئەختیارێکی ڕیش سپی بەتەمەن لە هەشتای تەمەنەکانیا بێت ئەڵێ قسەکانیان کرد و هەنێ دەمەتەقێیان کرد و مامۆستاکەیش سەیری ناو مزگەوتەکەی کرد دوان لەوێ نەحو ئەخوێنن دوان لەوێ سەرف ئەخوێنن دوان لەوێ تەفسیر ئەخوێنن ئەڵێ ئاوای کرد منی بینی وتی وەرە. منیش تەعەجوبم هات چوومە پێشەوە سەیرەکەم ئافرەتێکە وتی کوڕم ئەم ئافرەتەی کە ئەیبینی لەگەڵ ئەم مامە ڕیش سپیە ئەمە مامەی ئەم ئافرەتەیە تەنها کەسێک لە وەلی ئەمری مابێ بەس ئەم زەلامەیە ئەم ئافرەتەش پیاوەکەی مودەیەکە وەفاتی کردووە دوو مناڵی هەیە خێرت ئەگا خۆی پێش ئەوەی مامەی وەفات کا ئەڵێ با نەکەومە دەستی خەڵکی خراپەکار هاتووە ئەڵێ گەنجێکی بەڕێزم بۆ بدۆزەرەوە مارەم کە. سەیکە برایان بزا ئەمە بۆ کوێ ئەڕوا ئەمە ئەو ئیعتیبارەیە کە تۆی گەنج ئێستاکە ئاوایان لێت کرد بۆ حەرام نەڕۆی دوایی حەڵاڵ خۆرێک ئاوات لێ ئەکا ئەوە بۆ ئەوی فێری ئیعتیبار بی ئەزیزەکەم ئەڵێ ئەم ئافرەتە جوان و جاهێڵە خۆی پێشکەشت ئەکا دوو مناڵیشی هەیە ئەمە مامەیەتی پێش ئەوەی مامەی بمرێ بۆ خوا ستری کە من وەلی ئەمری توم ئەو وەلی ئەمری ئەوە هەردووکمان ئەبینە شایەتان ئێستاکە ژنێکی جوانت لێ مارە ئەبڕم و بڕۆرەوە بۆ ماڵ. ئەڵێ وتم مامۆستا من سێ ڕۆژە نانم نەخواردووە هیچم نییە ئەڵێ وتی کوڕم بەس ئەمە قبوڵ بکە ئەچیتە سەر ماڵی حازر ماڵی هەیە خانووی هەیە واریداتی هەیە بۆ خۆت بێرەوە عیلمی خۆت بخوێنە تا خوای گەورە دەرگەی گەورەترت لێ ئەکاتەوە. ئەڵێ منیش یەخوا خاڵی سێیەم نییە بیکەم، یان برسێتی و مردن لە مزگەوتا، یان ژنێکی جوان و جاهێڵ و عەبابەسەر و حەڵاڵ مارەی کەم، ئەڵێ ژنی خۆم مارە کرد و دەستیم گرت و ڕۆیشتمەوە بۆ ماڵ. هەڵبەت مارەبڕینی ئەو کاتەیش وەک ئێستە نەبووە، دوایی تر و پاش تێلانێکەوە ئینجا نازانم خەنەبەندانە و هەزاران قوڕ و قوڕت بۆ ئەگرنەوە. ئەڵێ دەست ژنی خۆمم گرت و چوومەوە بۆ ماڵ. سوبحان اللە ئەڵێ ئەو ماڵە بوو کە باینجانەکەم تیا خوارد. بۆنی هەمان خواردنە هات لە ماڵەکە. ئەڵێ تۆزێکی پێ چوو خێزانم خێزان خۆمە خواردنی هێنا. ئەڵێ خواردنەکەی دانا دەستم کردە گریان. گریانێکی بە کوڵ. ئەڵێ وتی بۆ ماڵەکەت پێ ڕازی نیە ئەگری؟ یان لە دڵخۆشیا زۆر جار ئینسان لە خۆشیا ئەگرێ. وتم نا وەڵاهی ئەو کاتەی کە توو چوویتە دەرەوە بە دوای ئەوە ئەگەڕای شوو بکەی من بە حەرامی هاتمە ئەم ماڵەوە ویستم لەو خواردنە بخۆم لە ترسی خوا تفانمەوە نەمخوارد. سەیری عەزەمەتی اللە ئەکەم کە فێر ئەبم لێوە ئەخلاق و ڕەوشت منی بە حەڵاڵی هاوردەوە ماڵەکە و خواردنەکەی بە حەڵاڵی خستە بەردەستم بۆیە خۆشەویستان اما لک فیما مضی معتبر نە عیسای کوڕی مەریەم و نە ئەو جوولەکەیە نە عەسری ئەوانە نە سەردەمی ئەوانە نە ئەوانەی لەسەر کۆمەڵە ئاڵتونەکە یەکتریان کوشت ماون نە شێخ عەلی تەنتاوی ماوە و نە ئەو گەنجە تالیب عیلمە ماوە و نە ژن و مناڵەکەی ماوە نە خانوەکەی ماوە. اما لنا فیما مضی معتبر، ئەوەی کە باسم کرد نابێتە ئیعتیبار گەنجێکی وەکو تو چاوت لە حەڵاڵ بێت سەیری ناموسی خەڵک نەکەی کاتێک کە زینات بۆ ڕێک ئەکەوێ نەیکەی کاتێک کە پارەیەک دەفتەرێک دوو دەفتەر حەرام دێتە گیرفانتەوە بڵێی لە پێناو اللە نامەوێت لەش ساغیم ئەوێ ئاهوا هکذا دنیا تفعل هکذا الدنیا تفعل بأهلها ئینسان ئەگەر لە دونیا ئاوا دوای دنیا کەوت بە زەلیلی دونیا ئاوای لێکا خۆشەویستان بەڵام ئەگەر دونیای پاڵ پێوەنا من كانت الآخرة همه كفاه الله هم دنیا ئەم طالب علمە شەقی لە دونیای حەرامدا اللە بە حەڵاڵی پێشکەشی کرد.